بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. لە خوای گەورە داواکارین لێی ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانی بە سیفاتە بەرزەکانی کە ئەم جۆرە چالاکی و مادیبوونانە لێمان قبول کات و تەوفیقمان بدات سەقامگیرمان بکات لەسەر ئەو دینە پاک و بێگەردە. خۆشحاڵم کە ئەم شەو لە خزمەتتاندام بەڕێزان بە چەند کەلیمەیەک بە مەبەستی ئەوەی خۆمان ئامادەکەین بۆ ئەو میوانە بەڕێزەی کە بەڕێوەیە کە بتوانین بە شێوەیەکی وا خۆمان ئامادەکەین کە خوای گەورە دەیوێت ئەم خۆ ئامادەکردنە ببێتە مایەی تەوفیق لە مانگی ڕەمەزانی پیرۆزدا. خۆشەویستان مەعلومی هەموو لایەکتانە هەر کەسێک هەر بەرنمەیەکی لە پێش بێت نەوعەن ما خۆ ئامادەکردنێکی ئەوێت جا لە سەفەرێک ڕابگرە لە کارێکی دنیاوی ڕابگرە هەر کارێک کە توێ بیکەی گەورە بیت یان بچووک بیت ئیستعدادێکی ئەوێت بەپێی حەزمی کارەکە و ئیشەکە ئیستعدادی زیاتر ئەوێت. ئەتو لە ماڵە گەر میوانێکت بێت لەگەڵ 10 میوانت بێن شێوازی ئیستعدادیان جیاوازە. ئەگەر هەمووی نێر بن شێوازێکی ئیستعدادی ئەوێت، ئەگە هەمووی مێ بیت شێوازێکی ترەوە، گە هەردووک بیت و منداڵیش بیت ئەوی شێوازیش تری ئەوێتن. خۆشەویستان ئێمە دیارە بەرەو مانگی ڕەمەزانی پیرۆز ئەچین، خوای گەورە بە قسمەتمان بکات. بۆیە بەم ناسەبەوەی کە ئەم شەو لێرە کۆبووینەوە دەمەوێت لە خزمەتانە هەر بە کورتی چەند شتێکتان عەرز ئەکەم بۆی ببێتە مایەی سوودێک بتوانین ئەم دەرفەتە گەورەیە لە دەست خۆمان نەدەین. بۆ فەرموودەی پێغەمبەری خوا دەست پێ یەکەم عەلەیهی سەڵات وسلام کە ئەفەرمێت اغتنم خمسا قبل خمس. واللهی فەرموودەیەکە هەرچەند لەسەری بوەستی و لێی بکۆڵیە و سەرنجی بدەی هەر کەمە. ژیان هەمووی دەرفەتە خۆشەویستان، خۆشی و ناخۆشی ژیان هەمووی دەرفەتە لۆ ئینسان دێتە پێش. ژیر دانا ئەو کەسەیە کە دەرفەتێک بقۆزێتەوە لەو دەرفەتە دەستی خۆی بوەشینی و ئامانجی خۆی بەدەست بینی لەو دەرفەتەیە. سەرکەوتن دەرفەتێکە جارێک لۆت ڕێک ئەکەویت دەستی خۆت ئەبینی و ئامانجێکی گەورە تحقیق ئەکەی. دەرفەت لە دەست مەدەن. ئەوەی کە لەو فەرموودە هاتکە فەرمێت اغتنم خمسا قبل خمسین، یەک لەوانە پێغەمبەری خوا ئەفەرمێت عەلەیه الصلاة والسلام حیاتك قبل مماتك، حیاتك قبل مماتك. ئەو ژینەی کە ئێستا تێیدا ئەژین ئەو چرکە ساتە دەرفەتە، ژیان دەرفەتە لە بۆ دوای مردن. چەند کەسانێک ئەوڕۆ و دوینێ مردینە، خۆزگەیان ئەخواست خۆیان ئامادە کرد بلۆ ڕەمەزان، بەڵام مردن دەرفەتی پێنەدان. لە ئێمەش دیار نییە ئەو ڕەمەزانە پێی ئەگەین تەواوی ئەکەین یان تەواوی ناکەین، بەس خوا ئەزانیت. لێ هەموو ڕۆژێک چرکە ساتێکە، هەموو چرکە ساتێک دەرفەتێکە لە بۆ من و تو. قسەیەکی زۆر جوانی زانایان هەیە دەفەرموون، ئەفەرمێ الأيام والليالي خزائن، الأيام والليالي خزائن. شەو و ڕۆژ کە لە چەند چرکەیەک پێک دێت، ئەفەرمێ ئەوانە هەمووی خەزێنەن، عەمبارێکە، کۆگایەکە. فضع في خزانتك ما شئت غدا تلقاه. فضع یعنی دابنێ لەو خەزێنەی شەو و ڕۆژ گەنجینەیەکە، خانوویەکە. شتی خۆت لیدا هەڵ ئەگری. ئەو ئەفرمێ فضع ما شئت، دابنێ ئەوی کە تۆ حەزی ئەکەی. لۆ چونکە غەدەن تەلقاو، سبەینێ ئەیبینیەوە. ئەتوو کە شتێک کۆگایەکت هەیە، کۆگا شتێ لێ خەزنەکەی، لۆ خەزنەکەی لەوەی لە دوا ڕۆژە بزانی ئەو سبەی دوی ئەو کۆگایە چی تێدایە، چی تێدا هەڵگیرایە. کەواتە شەو و ڕۆژگار دەرفەتن لە بەردەم من و تودا. بۆیە با خۆمان ئامادەکەین لۆ ئەو دەرفەتانەی کە ئەبێتە مایەی سەرفرازی دنیا و دوا ڕۆژمان. یەک لەو دەرفەتانە مانگی ڕەمەزانی پیرۆزە. چەند ڕەمەزانێکم بەڕێ کردە خوا لێم قبوڵ کات. ئەگەر خوا تەمەن بدا ئەوانی دیکەش ئەبێت بەو پەڕی ڕێک و پێچیەوە پێشوازانی بکەین و خۆمان لۆ ئامادە بکەین. ئەمن باسی ئەوەکەم خۆشەویستان چۆن خۆ ئامادە بکەین لۆ ئەو دەرفەتە گەورەیە. چی بکەین پێش ڕەمەزان کە زۆریشی نەمایە؟ ڕۆژێکی زۆرێکە تو بتەوێت دەستی پێ بکەی. خۆ ئامادەکردن لە ئێستاوە نییە. لە یەکەمین ڕۆژی جەژن کە ڕەمەزان خواحافیزی کرد، بەخوا ئەبێ خۆی لۆ ئامادەکەی تا گاتەوە ڕەمەزان. هەندێک ئیستیعداد دوورمەودانە، هەندێک ئیستیعداد کورتمەودانە. تو نای بڵێ ئەمن لە دوای ڕەمەزان جەژن داهات ئیدی بە کەیفی خۆم لەو دنیای ئەسوڕێمە و بیر لە مستەقبەلی خۆم ناکەم، بەڵام کە ڕەمەزان هات تۆبەیەکی ئەکەم و بەرنامەیش لۆ دائەنێم و خۆمی لۆ حازرکەم. ئەو بیرکردنەوەیە باش نییە. کە ئەڵێن خۆ ئامادەکردن لۆ ڕەمەزان خۆشەویستان یان خۆ ئامادەکردن بۆ جەژن، تەنها ئەتۆ ئەوە نیە بیر لەوە بکەیەوە بەرنامەی خواردنی ڕەمەزانت چییە. ئەمە شتێکی بەسیتە، شتێکی سادەیە، بەڵێ گرینگە. لاشە ئەگەر توانا و قووەتی نەبیت ناتوانێت عیبادەت بکات. لاشە پێویستی پێ ئەکات کە تو خزمەتی کەی بۆی لە خزمەتێکی گەورەتر بەکاری بینی. یەک لەو شتانە خۆشەویستان دوعایە. الاستعداد لشهر رمضان الدعاء. دوعا زۆر عەزیم من نایم بچمە ناو بابەتی دوعا، بەس دوعا بکەن خوای گەورە بتان گەنیتە ڕەمەزان. کە گەیشتی ڕەمەزان لە ناو ڕەمەزان دوعای تەوفیقی لێ بکە، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم دوعای کردیە، فەرموویتی اللهم بارک لنا فی رجب وشعبان وبلغنا رمضان. خوایە بەرەکەت بخەیتە ئەم دوو مانگە بشمان گەینە مانگی ڕەمەضان. ئیمامی ئەحمەد و ئیمامی تەبەڕانی ئەم فەرموودەیان ڕیوایەت کردووە. لە هەموو مانگێک کە مانگ نوو ئەبێتەوە سونەت وە ئینسان ئەو دوعایە بکات. پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام فەرموو الله أكبر اللهم أهله علينا بالأمن والأمان والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى ربي وربك الله. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەم فەرموودەیە ئەگەر بەسەری بوەستی زۆری ئەوێ خۆشەویستان کە ئیمامی ترمذی و ئیمامی دارمی و ابن حبانیش ڕەحمەتی خوازێ بە صحیحی دانایە. پێغەمبەری خوا دوعای فەرموو اللهم اهله علینا بالامن والامان. ئی خوایە ئەو مانگە کە نوو بۆوە کە ئێستا هەڵاتیە کە مانگی یەشەویە، خوایە بیکەی بە ئەمن و ئەمان لەسەرمان، مانگی خێر و خۆشی و بەرەکەت بی، مانگی ڕەحمەت بیت، مانگی ئاسوودەی بیت، ئەمن و ئاسایش بیت. ئەمن و ئاسایش زۆر عەزیمە خۆشەویستان، نیعمەتێکی زۆر گەورەیە. تەماشا وەزعی ئەو خەڵکانە بکەن کە وەزعیان بەسەردا هاتیە. ئەها هەموو مەجرای ژیانت ئەگۆڕی کە ئەمن و ئەمان تێکچوو. ئەڵێ فەرموو والسلامة والإسلام. خوایە ئەو مانگە کە نوو ئەبێتەوە بێتە مانگی ئاشتی، مانگی ئیسلام، مانگی دینداری. والتوفیق لما تحب وترضى. خوایە ئەو مانگە بکەی مانگی تەوفیق کە تو لێ ڕازی و تو پێت خۆشە. تەوفیق چیە خۆشەویستان؟ تەوفیق زانایان ئەفەرموون التوفیق خلق الطاقة على العبادة خلق الطاقة على العبادة. بەوەی نە کەسێک تەندروستی باشە و جیرانی مزگەوتە و بڵێ ئەو تازاوە عیبادەتی زۆر باشە و دێمە لە مزگەوتی و جیرانی مزگەوتە، نا. ئەگە خوای گەورە خەڵقی تاقەی لۆ کردی، تاقە وزە ئەوە تەوفیقە کە خەڵقی تاقەی لۆ کردی لە هەر شوێنێک بێت عیبادەتی خۆ دەدەست نادەی لە هەر جێگایەک بی، ئەوە تەوفیقی ئەساسی خۆشەویستان. لێ پێغەمبەر لەو دوعا فەرمێت داوای چە کات؟ التوفیق. خوایە ئەو مانگە بگەیتە مانگی تەوفیق. ئەمە یەک. دوعا زۆر گرنگە زۆر بپاڕێنەوە خوای گەوەرە لەو فەزلێ بێ بەشمان نەکات. دوو الفرح والابتهاج یەک لە شێوازی خۆ ئامادەکردنی مانگی ڕەمەزان خۆشەویستان دەربڕینی خۆشیە کەیف خۆشی کەیف خۆشی دڵت خۆش بیت یعنی لە تامەزرۆی ڕەمەزان بی زەردەخەنە لەسەر دەموچاوت بباری نەک ڕەمەزان دێجا هەندێک کەسەیە قەدەمی ئەشچێت دەستان تێک وەردینیت ئەجا سی ڕۆژکو ئەڕوات ئەجا نیوچاوانی گرژ ئەبیت ئەجا عەسەبی ئەبیت عەبوس ئەبیت. ئەگەر ئەتوێت خۆتی لۆ ئامادەکەی ئەبێ دڵخۆش بی گەشبین بی دەم بە خەندە بی یەعنی خۆشیت لێ بباری چییە کاکە چۆن کەسێک ئەبینی کە لە یعنی لە مصیبەتێکا ڕزگار ئەبی لە سزنێکا ڕزگار ئەبیت لە ناخۆشێک ڕزگار ئەبیت چەند هەست بە فەڕح و خۆشی ئەکات بەخوا ئەبێ لۆ هاتنی ئەو مانگە ئاوا ئینسان فەڕح و خۆشی لێ بباریتن. پێغەمبەری خوا چی ئەفەرموو علیه الصلاة والسلام ئەی فەرموو جاءکم شهر رمضان شهر رمضان شهر مبارک دڵی سەحابانی خۆش ئەکرد خەنی بن وەکو مژدەیەک وەکو بەشاڕێک بەشاڕەت ڕەمەزان هات مانگێکی مبارەک كتب الله عليكم صيامه لەو مانگەدا خوای گەورە ڕۆژووی لەسەر فەرز کردین فيه تفتح أبواب الجنان بەشارەتی دایە لۆ دڵخۆش بین یا رسول الله صلى الله عليه وآله وسلم دەرگاکانی بەهەشت هەمووی ئەکرێنەوە وتغلق أبواب النيران دەرگاکانی دۆزەخ هەمووی قەپات ئەکرێن. لۆیە خوای گەورە تەماشاکەین لە سوڕەی یونس لە ئاەتی 85 چمان پێ فەرمێت لۆ جێگەی مژدەی خۆشەویستان خوا فەرمێت قل بفضل الله ورحمته وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. خوا ئەفەرمێت پێیان بڵێ ئی محمد علیه الصلاة والسلام قل بفضل الله وبرحمته بە سەحابەکان ڕابگەینە بە فەزل و منەت و ڕەحمەتی خوای گەورە کە ناردنی ئەو دینەیە ئەو ئیسلامیە دڵخۆش بن فەڕح و خۆشیتان لە دڵ دابیت حەیفە ئینسانی مسلمان لە هەمیشە لە خەم و خەفەت و ناخۆشیدا بژیت. ئەزانن پێش ئیسلام ئەو خەڵکە چۆن ژیایە؟ خۆزگە شتێک هەبا لەبەر چاوی مە دیار بایە مەعاناتی وان ژیانی وان لەگەڵ ئێستاکە کە پاش ئیسلام خەڵک چی لێهات و گەیشتە چێندەر. بۆیە فەرمێت فبذلك فليفرحوا بەو ئیمانەی بەو عیبادەتەی بەو ئەرکانی ئیمان و ئیسلام کە فێری بوون لە نیعمەتی ئیسلامەوە هاتیە فليفرحوا دڵخۆش بن، گەشبین بن، دەم بە خەندە بن، یانی مژدە ببەخشنەوە، لۆ، وهو خیر مما یجمعون، باشترین شت ئینسان کە کۆی کاتەوە واللە ئیمان و ئیحسان و تەقوە و فەضائیلە. سێمین، العزم والتخطیط، خۆشەویستان کە ئەتوو ئەچیە ناو پرۆسەیەکی گەورەوە کە مانگی ڕەمەزانە واللهی ئەبیت عەزم و جەزمت زۆر بەهێز بیت ئەبێ پلان و بەرنامەت هەبیت ئەو سی ڕۆژە چۆن بەڕێی ئەکەی هەر یەشێک لە ئێمەسا کە سبەینێ سەفەرەک ئەکات کاکە وەرن با دانیشم بزانین لەو سەفەرەی چ بکەین بچینە چێندەر کو بچین کەنجین بینەوە بچینە چەند شوێنان کاتەکەن چەند بیت چ لەگەڵ خۆمان بین پلانێک دائەنێت لەوەی تۆ ئەوەندە ڕۆژانە کە ئەچی و دێیەوە بەخۆشی و بە فەڕاحی بچی و بێیەوە یعنی لۆ ڕۆژێک ئینسان کە پلان دائەنێت ئەی ئەو مانگە عەظیمە ئەو دەرفەتە گەورەیە کە خوا بە قسمەت ئەکات واللهی عەزم و جەزمی ئەوێت واللهی تەختیتی ئەوێت جا بۆ نمونە بەرنامەیەک دانێ بۆ قورئان خوێندن بەرنامەیەک دانێ لە بۆ حفظ بەرنامەیەک دانێ لە بۆ زیکر و یادی خوا بەرنامەی دانێ لە بۆ سەدەقە بەرنامەیەک دانێ لە بۆ نەوافیل جا چ ڕۆژی بیت چ بڵێن چ سەڵات بیت نوێژ بیت ئەوان پێش ڕەمەزان ئەوجا صلة الرحم ئیدی شت هەیە ئینسان کە بیکات زاد و زەخیرە و توێژووی زۆر کۆ بکاتەوە طبعا ئەوانە خۆشەویستان پێش ڕەمەزان گرینگن لۆ چونکە ئەتوچە ناو دێمە سەری ئێستاکە دێسە ناو پرۆسێکی زۆر گەورە ئەبێ خۆتی خۆتی لۆ ئامادە بکەین کام قوتابی هەیە غیرەت بکات بەبێ سەعیکردن بستە ناو قاعی ئیمتیحانات کام قوتابی هەیە کام قوتابی حەز ئەکاتن ئەسئلەی ئیمتیحانی بدەنە هیچی نەخوێندبیت دیتو لۆ پرۆسەیەشی کاتی لۆ مەقصدێکی کاتی دێی شەو ڕۆژێک پلانێک دانەی ئەو کتێبەیە کو بخوێنم. چۆن سەرکەوتوو بەسەریدا کوزاڵ ئەبم بەسەریدا؟ بە چ شێوازێک بخوێنم؟ پرسیار ئەکەی فلان کەس فلان کەس ئەمێ درس بخوێنم کو بخوێنم چ بکەم پلانێ دەرم چی وەڵا امتحانێکم هەیە. یەتو داخلی خولێکی زۆر گەورە ئەبیەوە ئەبێ خۆ پێشتر پێش ئەو خولەیە خۆت ئامادە کردبیتن. خاڵی چارەمی خۆشەویستان استغفارە. استغفار کە زۆر ئاسانە بە هەموو کەسێک ئەکرێت. استغفر الله واتوب الیه. باش وایە ئینسان پێش ڕەمەزان زۆر ئیستیغفار بکات ئەوەی ئەو دەروونەی کە 11 مانگە ژەنگ و گوناه و تاوانی گرتیە بەو ئیستیغفارە لێی کەیەوە خاوێنی کەیەوە سینە و دڵ و دەروونت پاک کەیەوە کە ئەو میوانە موبارەکە دێت ئەبێت دڵێکی پاکی لۆ ڕابگری بستە ناو ئەو دڵە و تێیدا بحەسێتەوە چونکە کەسی بۆ نمونە کەسی پیرۆز کەسی کەسی بەڕێز کەسی بەقیمەت دائیمە لە شوێنی باش و شوێنی بەقیمەتی دائەنەی دەی خۆ هیچ شتێک لەو ڕەمەزانە پیرۆزتر و گرنگتر نییە کە میوانی من و تو ئەبیتن بۆیە بێت ئیستیغفار زۆر عەزیمە لۆیە پێغەمبەری خوا ئەفەرمێت عەلەیه الصلاة والسلام فەرمێت طوبى لمن وجد في صحيفته استغفارا كثيرا طوبى خۆشبەختی توبا خۆشە بە زۆر مەعنایان هاتیە بە زۆر مەعنایان هاتیە إن الذين آمنوا وعملوا الصالحات لهم طوبى وحسن مآب. ها خوا گەرە فەرمێت ئەو کەسێک کە ئیماندارە و عملی صالحە طوبى لهم وحسن مآب. یعنی دوو شتی زۆر گەورە یەک طوبە طوبە کۆمەڵی تەفسیری گرنگی لە قورئانی پیرۆزدا یەک لەوانە فەرمێن درختێکی زۆر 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 گەورەیە کە خوای گەورە ئەدا بەو کەسەیە کە زۆر ئیستیغفار ئەکات یەک ئەفەرموون طوبە لۆ کەسێکە کە زۆر ئیستیغفاری کردێ کە خوا لە هەموو گوناهی خۆش ئەبیتن زۆر عەزیمە ئەو چەند ڕۆژانە کە پێش ڕەمەزانە زۆر ئیستیغفار بکەن با ئەو دڵە نەرم بێت نەرم بێت، خاو بێتەوە، ژەنگ و ژاری گوناه و تاوانی لێ هەڵوەرێت، بەڵکو ئەو ئیستیغفارە وا بکات سینە و دڵ و دەروون بکاتەوە، لاشەت سووک کات بە لەشێکی سووک و گەرم و گوڕ و نەشیت و چالاکەوە پێشوازی لەو مانگە پیرۆزەیە بکەی. خاڵی پێنجەمین خۆشەویستان استعداد استعداد النفسی استعداد النفس. دەروونی ئینسان دوژمنێکی ئاڵۆزە لە ناخی ئینساندا هەیە. لە شوێنێکە پێغەمبەر صلی الله علیه و فەرمێت المؤمن بین خمس شدائد. ئینسانی مسلمان لە نێوان پێنج تەنگە و چەڵەمە و ناخۆشی و ناڕحەتیدایە. هەموو ڕۆژێ ئەو پێنج شتانە هەڕەشەن لەسەر ژیانی ئینسانی مسلمان، ئیمان و ئیسلامی لێ بستێنن. یەک لە فەرمێ النفس تنازعه. هەتا تو لە ژیاندا مای ئەو نەفسەی من و تو واز لە من و تو نانی دڵنیابە وازن لێ نانی تا ئاخیر لەحزەش نەفس زۆر پێویستی بە مجاهدە ئەکات تا پاشی ئەکەیەوە خاوێنی ئەکەیەوە نەفسی ئینسانی یان ئەوتێ نەفسی ئەمارەیە یان نەفسی مطمئنەیە هەوڵدە ئەو نەفسە نەفسی مطمئنە بیت لەوەی بەرەکات و ڕەحەماتی ڕەمەزان تێیدا جێی ببیتەوە تێیدا هەڵی بگری کاتێک کە ڕەمەزان خەلاس ئەبیت گۆڕانکاری بەسەردا بینیتن. یەک فەرموودە و لۆ باس ئەکەم، ئوسامەی کوڕی زەید ڕەزا و ڕەحمەتی خوای لە خۆی و باوکی بیت ئەفەرمێت، وتم یا رسول اللە صلی اللە علیه و آله وسلم لم اراک تصوم شهرا من الشهور ما تصوم من شعبان. فەرمووی یا رسول اللە صلی اللە علیه و آله فەرمێت ناتبینم بەقەت هیچ مانگێک هەندی مانگی شەعبان ئەتوو زۆر بە ڕۆژی ببی. بۆ وایە ئەوە؟ ئوسامە زۆر لەگە پێغەمبەر ژیان صلی الله علیه وسلم زۆر بە دیقەت بووە لە ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەویش فەرمووی قال رسول الله ذاك شهر شعبان کە ئێستاە زۆر نەوێ ڕەمەزاندا بێت و ماڵئاوای نێکاتن شعبان فەرمووی ذاك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان. ئەفەرمێت ئەو مانگە کە لە مابینی ڕەجەب و لە مابینی ڕەمەزاندایە شەعبان فەرمێ خەڵکێکی زۆر لە نیعمەت و بەرەکەتی ئەو مانگە بێ ئاگایە بۆیە ئەفەرمێت ترفع فيه الأعمال إلى رب العالمين. فەرمێ لەو مانگەدا عەمەلەکان بەرەو ئاسمان بەرز ئەبنەوە فأحب أن يرفع عملي وأنا صائم. کاتێک کە کردەوەکانم بەرز ئەبنەوە حەز ئەکەم من تێیدا بە ڕۆژی بم. کاتێک کە کردەی من ئەستەوە حزوری پەروەردگار، پەروەردگار تەماشای عەمەلەکانم ئەکات. محەممەدی کوری عەبدوڵڵا صلی الله علیه وسلم بەڕۆژیە بەڕۆژیە لێ فەرمێ زۆر ئەموێ عیبادە و بانگەدا بکەم جا علەما فەرموون فەرمێ بەڵێ مەبەستەکەی باس کردیا بەس ئەفەرمێت ئەوە استعداد نفس النبي صلى الله عليه وسلم لرمضان. اللە خۆ نەفسی پێغەمبەر هەموو دەمی ئیستعدادی هەبووە هیچ کاتێک مادی نەبووە بێتاقەت نەبووە نکۆڵی نەکردیە هەموو دەمێ نەشید و چالاک بووە هەموو چرکە ساتی لۆخوا سەرف کردین هەناسەکانی لۆخوا سەرف کردین بەڵام دەیوێت شتێکی زۆر تایبەت بکات لە پێش ڕەمەزان لە مانگی شەعباندا زۆر تێیدا بەڕۆژی بیت. خاڵی شەشەمی خۆشەویستان العزم على ترك المعاصي. دەوێ خۆت ئامادەکەی لۆ ڕەمەزان ئەبێت پێش ڕەمەزان خۆ ئینسان بەردەوام ئەوە کاری وابێت بەڵام ئەبێت پێش ڕەمەزان شتێکی تایبەتر هەبیت عەزمت جەزم بکەی ئێرادەت یعنی خۆت یەکلاکەیەوە واز لە گوناح و تاوان بینی واز لە گوناح و تاوان بینی خۆشەویستان هەموو شتێک مقدمەیەکی هەیە مقدمەی قورآن چییە؟ سوڕەتی فاتیحەیە. مقدمەی نوێژ چییە؟ دوعای تەوەجوهە وجهت وجهي الذي فطر السماوات یان دوعای دیکە هەیە. تەماشاکەی هەموو کتێبی مقدمەشی هەیە. هەموو دەستپێکێک سەرەتایەکی هەیە. تۆ ئەبێ مقدمەیەک حازەکەی پێش ڕەمەزان. تو کاتێک کە نوێژ ئەخوین تەماشاکە کە دەست بە نوێژ کرد دوعای ئیفتاحت خوین تەماشای فاتحەی کەن هەر خودی سەرەتای ئاەتی فاتحەش مقدمەیەکە لۆ فاتحەی فاتحەش مقدمەیەکە لۆ هەموو قورئانی پیرۆز تو ئەفەمەی الحمد لله رب العالمین باش ئەو مقدمەکە هەرچی سوپاس و ستایشەیە لۆ ذاتی پەروەردگار بێت رب العالمین چ رب العالمینێک؟ الرحمن الرحیم. چ پەروەردیکارێک؟ مالک یوم الدین. ئەتو ئەو هەموو مقەدیماتانە پێشکەشی خوا ئەکەی هێشتا هیچت داوا نەکردیە. إياك نعبد وإياك نستعين. دەوەشە مقدمەیە. دەی عەبدی من چتەوێت ئەو هەموو مقدمە و هەمەشت ڕێز کردیا. واللهی خوایە اهدنا الصراط المستقیم. بەس ئەو داوایەم هەیە. ئەو هەموو سوپاس کردنی خوا و مقدمات و ڕازاندنەوەی وشەکان لۆ چیە عەبدی مستەوێت واللە خوای اهدنا الصراط المستقیم بەخوای ئەو مەوێت ڕاستە ڕێم بکە ڕاستە ڕێ بووی ئەگەی شوێنی مەبەست تو سەیری کە کەسێک لەسەر ڕێگایەک ئەڕواتن جادەیەکە هەتا لەسەر شەقام بڕواتی سەلامەتە کەی تووشی ینی حادیسە ئەبیت کە لە ڕێ لایدا ئینسانش کە ڕێی مستەقیمی لادا بەخوا تووشی هەڵدێر ئەبیت لۆی ئینسان دەبیت پێش ڕازی بکاتن تەرک المعاصی لۆی عسا ولعل ئەو ئینسانە خۆی ئامادەکە و مقدمەیەک پێشکەش کات پێش ئەوی بگاتە ناو ڕەمەزان یعنی دەست هەڵگرتن لە گوناه و تاوان لۆیش تەماشاکەین خۆشەویستان خوای گەورە فەرمێت لە سوڕەی النور ئایەتی 31 أعوذ بالله من الشيطان فەرمێت وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. خوا داواکە لە چێ؟ لە ئیماندار. بەس بە صیغەی ئەمر. هەمووتان گەورە و بچووکتان. زانا و نەزانتان، خویندەوار و نەخویندەوارتان، فەقیر و هەژارتان، ئیمانداری تەوبە بکە. مەڵێ کە تۆبە من تۆبەم نەکردبی چێ تۆبە کردیە. هەموومان ڕۆژانە پێویستیمان بە تۆبەیە خۆشەویستان. بۆ لعلکم تفلحون. بەڵکو ئەگە کەسێک تەوبە بکات بە ڕێک و پێشی خوا فەرمێت ئەو کەسە سەرفرازە بیت براوە ئەبیت. بەختەوەری دونیا و دواڕۆژی بەدەست دینیت. تەماشای پێغەمبەری خوا کەن صلی الله علیه و آله وسلم فەرمێت یا ایها الناس توبوا الى ربكم ئەی خەڵکینە تەوبە یعنی دەسەڵگرتن لە گوناه دەسەڵگرتن لە گوناه گەڕانەوە بۆ لای خوای گەورە توبوا أي يا أيها الناس توبوا إلى ربكم فەرمێ فإني أتوب إلى ربي كل يوم مئة مرة رواه أحمد وبخاري ومسلم وبيهقي. فەرمێتەی خەڵکینێ واللهی ئەمن ڕۆژێ هزار جار ئەگەرم سەد جار ئەگەرمەوە لۆ لای خوای خۆم ڕۆژانە سەد جار پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فەرمێت من ڕۆژانە سەد جار تۆبە ئەکەم خوای ئەگەرمەوە لای تو کە پێغەمبەرێک لەو پەڕی کەمال بووە. لێ تەماش خۆشتن ئیمامی عومەر ڕزا و ڕەحمەتی خوای لەسەر بێت ئەفەرمێ کاتێک کە نزیک ئەبۆ لە ڕەمەزان چی ئەفەرموو ئەی فەرموو مەرحەبەن. مرحبا بشهر مطهرنا من الذنوب مرحبا یاخوا بەخێر بێی ئەی ئەو مانگەی کە پاکن ئەکاتەوە لە گوناهان. عومەری کوڕی خەتاب عەشەرەی موبەشەرە ئەو پیاوە بەڕێزە مەرحەبای کرد بەخێر هاتنی ئەکرد بەخێر بێی ئەو مانگەی کە هەموو گوناهەکانن پاک ئەکاتەوە. عەمری کوڕی قەیس کێشێک بووە لە پیاوە بەڕێزەکان لە تابعیەکان ڕەحمەتی خوا فەرمێت إذا دخل شهر شعبان فەرمێ کاتێک کە داخلی مانگی شعبان ئەبوو چی ئەکرد؟ فەرمێ أغلق حانوته وتفرغ لقراءة القرآن استعدادا لرمضان. ئەو پیاوە بەڕێزە عادەتی وابوو دیارە لۆی ئەکرا لۆی ئەگونجا کە داخلی مانگی شەعبان ئەبوو ئەو مانگە سەمت تێیداینە فەرمێ دوکانەکەی قەپات ئەکرد دەرگای دا ئەخست ئەی فەرمی ئەو مانگە و مانگی ڕەمەزان ئەمن ئەو دوو مانگە دا ئەنیشم ئەو دە مانگەی دیکە بەشی ئەوە ئیشم کردیە کە بەشی ئەو ساڵم بکات ئەفەرمێت ئەو مانگەی ئەکردە خۆ ئامادەکردن بەس لە بۆ مانگی ڕەمەزان. خۆشەویستان ئەم هەموو شتانە لەبەرچی؟ لۆ ئەو هەموو ئیستعداد و خۆ ئامادەکردن و دڵخۆشکردن و مژدە بەخشین و پێشوازیکردن لەو مانگە ئەزانن لۆ خۆشەویستان هەر بە کورتی ناوی ئەوانی کە زانایان باسییان کردیە هەندێک ناوی تریان لە غەیری ڕەمەزان لە مانگی ڕەمەزان نایە ئەزانی چیان وت ئێمە هەر مەشهورە ئێمە مانگی ڕەمەزانە ئەفەرموون ڕەمەضان شهر التقوى رمضان شهر الرحمة رمضان شهر المغفرة رمضان شهر الدعاء رمضان شهر القرآن رمضان شهر الفرقان رمضان شهر الصدقة رمضان شهر التزکیە رمضان شهر علو الهمە رمضان شهر فتحت ابواب الجنان رمضان شهر غلق ابواب النیران رمضان شهر تزیین الجنة للصائمین رمضان شهر التدریب رمضان شهر الخزائن رمضان شهر النصر رمضان شهر صدفت الشیاطین رمضان شهر فتح باب الریان اللە ئەو هەموو شتەی تێدا ڕەمەزان خۆشەویستان تخوا بیر بکەنەوە شانی ئەوە نیە کە ئینسان بە باشترین شێوە خۆی لۆ ئامادە بکات باشترین ئیستعدادی هەبیت خۆی یەکلا بکاتەوە پێش ڕەمەزان ئەم شتانە هەمان بکەین بۆی کە گەیشتینە ڕەمەزان لەسەر ڕاهێنان، تدریب. بەشێک تەماشاکەین لە مسلمان خۆشەویستان لە ڕەمەزانە ئەکەون لە ڕەمەزانە ئەکەون ئەزانن لەوەیە تو تەماشای یاریزانێک بکە هەر یاریزانێک بەبێ ڕاهێنان بەبێ خۆگەرمکردن داخلی هەر یاریەک بیت ئللا تووشی پێکان ئەبیت باجەکەی ئەدات. لۆ یەکسەر خۆی بەناو شتێکدا دا و سەرەنجامەکەی چی بوو؟ سەرکەوتن نەبوو، شکستی بەدەستی ناو ئینسانە. لۆیە تەماشاکەین هەموو یاریزانێک پێش یاریکردنەکە چەکات؟ خۆ ڕادینیت، خۆی گەرم ئەکات، عەزمی جەزم ئەکات، وەرزش ئەکات، ماسولکانی بەهێز ئەکات لەوەی لە پرۆسەیەکە سەرکەوتوو بیتن. ڕەمەزان خۆشە ئەگەر ئەمانەی کە باسم کرد پێش ڕەمەزان ئەوانە هەموو بکرێن ڕەمەزان لەسەر کەسێک کە ئەو شتانەی کردین واللهی زۆر ئاسانە واللهی کاتێک کە ئەڕوات ئینسان ئەگریێت ئەڵێ لە دەستم چوو ڕۆیشت خوا حافیزی کرد لەوانەیە ساڵشکە نەیگەمەوەی بەس هەر شتێک لە ڕێی پڕۆڤەوە بێت خۆ ڕاهێنان بێت دڵنیابن لەو پرۆسەی کە داخیلی ئەبی گەورەترین سەرکەوتن بەدەست دینیت خوای گەورە عاقیبەتی هەموو لایەکمان خێر بکات خوای گەورە تەوفیقمان بدا لە مانگی ڕەمەزان خوای گەورە لەسەر ئەم دینە پاکە لەسەر ئەم عیبادەتە ئیستیقامەت و خۆڕاگریمان پێ ببەخشیت خوای گەورە مانگی ڕەمەزان بە قسمەت هەموو لایەکمان بکات تەوفیقمان بدا کە بتوانین زۆرترین عیبادەت تێیدا کۆ بکەینەوە دەرفەتێکە خۆشەویستان باردەست خۆمان دەین هەموومان بتوانین لەو مانگەدا ڕەزامەندی خوای گەورە بەدەست بینین با ئەم هەموو ناوان جوانانی ڕەمەزان تەشجیعێک بێت هاندانێک بێت کۆی کە بتوانین بە باشترین شێوە لەو مانگەدا خواپەرستی و عیباد بکەین. آمين والحمد لله رب العالمين سبحان ربك رب ما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.